بە ڕووداوەکانی هاتوچۆ گیانیان لەدەستدا و 57 دیکەش بریندار بوون، هەروەک بەهۆی بەڕێنەکردنی کارەکانیان لەلایەن وەزارەتی ناوخۆی هەرێمەوە لە ڕوویداهاتەوە. هێشتا بەڕێوەبەرایەتیەکان سەر بە پارێزگای سلێمانییە، ئەمەش گرفتی ئیداری و ڕۆتینی بۆ دروست کردوون. 2016 42 ڕووداومان هەبووە، 57 لە نێرومێ بریندارمان هەیە، 11 مردوومان هەیە لە نێرومێ، و دەست بە سراگرتنی ماتۆر 224 ماتۆرمان هەیە بە بەراورد لەگەڵ پارە 249مانە بۆ ساڵ 224. ئۆتۆمبیلی دەست بە سەراگیرا و 43مان هەیە تا ئیستا. بێمۆڵەت 7 مۆڵەتمان هەیە، ئەمانە دراون بە دادگا. هەمووی کە ئەوی مۆڵەتی نییە کتابمان بکردون ناردومان بە دادگا و یاسا ئیجراعاتی لەگەڵاکراوە. بێمۆڵەت 7 بووە. ئۆتۆمبیلی بێسەرەتا دەمان گرتووە تا ئێستا، کەوا سەرەتای نییە گرتومانە، و ئەوانش دەست بە سەراگیراوێکی بە ملیۆنە دینار غەرامە بەرەڵا هەبن. کۆی گشتی 888 دەست بە سەراگیراوی بەڵگەنامە و شتەمان هەیە لێر بە ئەوانەی کە مخالەفاتیان کردو. مۆڵەتی گشتی 1420 مۆڵەتمان داوە، کۆی گشتیەکەی 2646 مۆڵەت و گشتی و تایبەتمان داوە بە هاوڵاتیانی شاری هەڵەج. لە ڕووی داهاتەوە ئێمە داهاتەکانمان دەگەڕێتەوە بە سلێمانی تا ئیستا، لەبەر ئەوەی پابەند ئیشەکانمان بۆ جۆر نەکراوە لە وەزارەتی ناوخۆ. ئەمڕۆ نەخۆشخانەی هیوای